ڤیستیڤاڵێکی زۆر زۆر باش بوو ئەوەیشی زۆر چاکە ئەمە ئەومان کرد لە دەوڵەتان کو لە بێ لە سعودیا و لە دەوڵەتانە مەڕ لێندەر مەزاد دەکرێت بە بە 80 ملیۆنی بە بە 20 ملیۆن و بەوانە ئەمەش گوتمان کاکە ئەمەش لەو مەڕیمە لە دەوڵەتان باشترە مەڕیمەش با مەڕیمەش با ناوبانگی هەبی مەڕیمە مەڕیم باشتر لە هەموو مەڕەکە هەرمان بژار مەڕی کەرەمام لە عەمدانی لە حارەبی لە ژێری مەڕی کەڕەمانە بژارد پشدەری شۆڕە و درێژ بی ماسەفاتەکانی هەمووی تەواو بی مەڕێکی تایبەتە مەڕێکی بە وەزنە بەرخی باشە لە ماسەفاتەکان مە دەبی سپی بی جێی جێ دگمە بی ماسەفاتەکانی هەمووی دەبی سیگ ڕووت بی دەبی درێژ بی ئەوانە هەموو ماسەفاتە لە مەڕی کەڕە لە بە هەندێ ئەو ماسەفاتەمان ئەوە کردیە هەرمان بژاردیە مەڕێکی چاکە. باسی ئەوم لۆ بکە بزانم جێ دگمە چیە و سینگ جێ دگمە سینگ ڕووت دەبی قەلبی هەموو ڕووت بی. یانی خوری پێوە نەبی؟ ئا خوری پێوە نەبی بەس ئەم ئێستا بریا مەڕەکەم تا بارم کە بریا مەڕەکە دیت بایە مەڕی من ڕەقەم یەک مەڕ بوو مەڕێ من جێ دوگمە بوو سینجی ڕووت بوو جێ گەورەیە ئەتکە هەموو کەڕیان هەیە بوو هەم کەڕیان هەبوو بەس مەڕێ من ڕەقەم یەک جێ دوگمە بوو جێ قسە گەورەتر بوو جێ جوانتر بوو سەر و چاوی سینجی هەم ڕووت بوو قەمپۆزیە بوو بەڕەشی چەندی برێ باش بوو سعر لە لە ملیۆنی نیوێ هەتا 6 ملیۆن دیناری هەیە جۆتی جۆتی مەڕی کەڕە هەتا 6 ملیۆن هەتا 6 ملیۆن دیناری شەیە هەتا شەش ملیۆن یاری ئەم بەخۆم فرۆشتم بەس وەڵای ئەوسار نا بەس پار فرۆشتم بەس ئەوسار نەمفرۆشتیا پار وەڵی تقریبا گەشت 4 ملیۆن دیناری. بەرانی هەتا چەندی دەڕوا؟ بەران بەرانش نەوعیاتی هەیە بەران وەڵا لە ملیۆن پێ دەکا هەتا دە ملیۆنە و دوازدەیە و سێزدەیە هەتا پازدەی. هەتا پازدەش دەڕوا؟ هەتا پازدە دەڕوا بەس باشترین مەڕ مەڕی کەڕالە بەس هەرمان بژات تامەدەکی خۆشی هەبوو درێژ و گەورە بوو یعنی مەڕەکی بە کەلەشە سمێ بەرخێ بێچەکەی وەشی بەرخ ئەو مایکان دەرەچی ئێستا بەرق دای بەستا 120 کیلۆ 130 کیلۆ بەس مەڕی بەرخی کەڕا جۆتێکە لێی گەڕێ قەر جۆت قەرەبی سێ چار مانگە دای بەستی قریب 100 کیلۆ ئەی کەم تا هەفتا هەفتا هەشتا کیلۆ دەرەچی بەس ئەو مەسروفیشی زۆر نییە بەری زۆری دەخوا خزمەتکردنی باشی دەوێ دەبی ڕێکیان یعنی وشکاوی ئالیکەش چاکی بدەی خزمەتی کەی. ئا لۆ جوانە من لۆ جوانی خۆم ڕام گرتیە من ئێستا عالەم بەس درم پێ خۆشە بەس ئەم شاتێکم درم پێ خۆشە خۆ مەسەلە پارە نییە پارە یش کابرا هەیە درت خۆش ناکە بەس کابرا چاوم بە عەیوانی دەکە بزانم دنیای خۆم زۆر جار ماندیمە دێمە تەمەشای مەڕەکان دەکەم درم زۆر خۆشە.